ئەم کاتەتان باش، تەندروستی دەروونیتان باش. ئەمڕۆ ڕۆژی دەی دەیە، دەی ئۆکتۆبەر، و هەموو ساڵێ لە دنیادا ئەم ڕۆژە یاد یەکرێتەوە وەکو ڕۆژی تەندروستی دەروونی. هەموو ساڵێک ئەم ڕۆژە دروشمێکی ئەبێت، دروشم ئەم ساڵ بریتە لە ڕێگرتن لە خۆکوشتن. پێشەوەی بچینە ناو بابەتی ئەمڕۆ کە دوو تەوەری گرنگە بریتین لە خەمۆکی و دڵەڕاوکێ، ئەمانەوێت جارێ لە پێشەکیا بزانین تەندروستی دەروونی بە چی ئەوترێت، پێناسەکەی چییە؟ با بزانین تەندروستی دەروونی بە چی ئەوترێت، پێناسەکەی چییە؟ پێناسی ڕێکخراوی تەندروستی دەروونی WHO بۆ تەندروستی دەروونی ئەوەیە کە ئەڵێ تەندروستی دەروونی بریتییە لەو بارە باشەی کە تێیدا مرۆڤ تواناکانی خۆی دەزانێت، دەتوانێت هەڵبکات لەگەڵ تەنگەژەکانی ژیان، بە شێوەیەکی بەرهەمدارانە کار بکات و بتوانێت هاوکار بێت لە کۆمەڵگادا. تەندروستی دەروونی تەنها بە مانای نەبوونی نەخۆشی نییە. واتە هەر کەسێک کە لە ڕووی دەروونییەوە نەخۆشییەکی دەروونی نەبێت، ناتوانین پێی بڵێین ئەم کەسە مرۆڤێکی تەندروستە. بۆ ئەوەی بتوانین بڵێین بڕیار بدەین لەسەر ئەوەی کە مرۆڤێ لە ڕووی دەروونییەوە تەندروستە، جیا لەوەی کە نابێت نەخۆشییەکی دەروونی هەبێت، دەبێت ئەم نیشانانەشی تێدابێت کە لە پێناسەکەدا ئاماژەی پێدراوە، واتە بتوانێت لەگەڵ تەنگەژەکانی ژیانا هەڵبکات، بتوانێت تواناکانی خۆی بناسێتەوە و بتوانێت بە شێوەیەکی بەرهەمدارانە کار بکات و خۆی بگونجێنێ لەگەڵ ژینگەی دەوروپشتیدا. ئێمە پێوەرێکمان هەیە لێرەدا کە پێوترێ پێوەری تەندروستی دەروونی. لە یەک سەری ئەم پێوەرەدا نووسراوە زۆر باش، واتە ئەو هەلومەرجە دەستنیشانەکا کە تێیدا ئێمە لە ڕووی دەروونییەوە لە دۆخێکی زۆر باشداین. دواتر حاڵەتێکمان هەیە کە پێی ئەوترێ حاڵەتی ئاسایی کە تێیدا کەسەکە لەوانەیە زۆر باش نەبێت بەڵام تەقریبەن لە حاڵەتێکی نۆرماڵدایە، واتە کێشەیەکی ئەوتۆ و دیاریکراوی نییە. حاڵەتێکی تر حاڵەتی توندە کە لێرەدا کەسەکە لەوانەیە ڕووبەڕووی کۆمەڵێ ئاستەنگ و گرفت و کێشە بێتەوە کە بە تەنها بە خۆی چارەسەر نەکرێت و لە کۆتایی پێوەرەکەدا حاڵەتێکە بینین کە تێیدا حاڵەتێکی زۆر توندە، واتە کەسەکە لە ڕووی دەروونیەوە ڕووبەڕووی حاڵەتێکی دەروونی زۆر توند دەبێتەوە کە پێویستی بە چارەسەرکردن و ڕێنمایی ئەبێت. حەزەکەم ئەوەی بزانین کە تەندروستی دەروونی و نەخۆشی دەروونی دوو شتی پێچەوانەی یەکتر نین، بەڵکو ئەمانە لەسەر یەک هێڵن، لەسەر یەک پێوەر ئیشەکەن. بەو مانایەی کە هەنێ کات لەوانەیە ئێمە لە قۆناغێ لە ژیانمانە لە بارودۆخی دەروونی زۆر باشا بین، لە قۆناغێکە حاڵەتێکی ئاساییمان هەبێت و لە هەنێ قۆناغا ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گرفتی دەروونی توند یا زۆر توند بینەوە. کەواتە مەرج نییە ئەگەر ئێمە مرۆڤێکی تەندروست بین بەردەوام لە ژیانمانە تەندروست بین، یان ئەگەر ئەمڕۆ کێشەیەکی دەروونی یان بێتاقەتی یان ناڕەحەتیەکمان هەبێت بەردەوام هەڵگری ئەو کێشە و گرفتە بین. ئەکرێت لە قۆناغ و لە زەمەنی جیاواز لە تەمەنمانا لەسەر یەکێ لەم خاڵانە لەسەر ئەم پێوەرە بین، هەر لە بارودۆخێکا باش بین، بارودۆخێکا ئاسایی بین و لە بارودۆخێکا ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گرفت ببینەوە. کەواتە هەموو کەسێک لە چەند کاتێکی جیاواز لە ژیانیا خۆی دەبینێتەوە لەسەر چەند شوێنێکی پێوەری تەندروستی دەروونی. مرۆڤەکان بەپێی شوێنە جیاوازەکان لەسەر پێوەری تەندروستی دەروونی مامەڵە و چارەسەری جیاوازیان پێویستە و تاکو حاڵەتەکە لەسەر پێوەری تەندروستی دەروونی توندوتیژتر بێ ئەوا بۆ چارەسەرکردن پێویستی بە پرۆگرام و بەرنامەیەکی چڕوپرتر هەیە. تەندروستی دەروونی و خۆشگوزەرانی بریتییە لەم لایەنانەی ژیان، ئەگەرچی ئێمە لە پێناسەکەدا ئاماژەمان پێکرد کە تەندروستی دەروونی پێناسەکەی چییە، بەڵام ئەتوانین بە کەسێک بڵێین لە ڕووی دەروونییەوە تەندروستە کە ئەم حاڵەتانەی تێدابێت، واتە ئەو کەسە ڕازی بێت لەم لایەنانەی ژیانی خۆی. یەکەم، لایەنی خێزانی، مرۆڤی تەندروست ئەو کەسەیە کە تێیدا لایەنی خێزانی لایەنێکی بەهێز و بەقوەتە، پەیوەندییەکی باشی لە ڕووی خێزانییەوە لەگەڵ هاوسەری، لەگەڵ مناڵەکانی و لەگەڵ ئەو کەسانە هەیە کە بە دەوروپشتەکەیدان. بەشێکی تر لایەنی کۆمەڵایەتییە، واتە مرۆڤی تەندروست ئەو مرۆڤەیە کە نە تەنها نەخۆشی دەروونی نییە، بەڵکو لە ڕووی کۆمەڵایەتیشەوە پەیوەندی سەرکەوتووە، کەسێکە لە ڕووی کۆمەڵایەتییەوە چالاکە و پەیوەندییەکی باشی لەگەڵ ژینگە و لەگەڵ دەوروپشتەکەیدا هەیە. خاڵێکی تر بۆ تەندروستی کارکردنە، ئەوترێ ئەو کەسانەی کە لە پیشەکەی خۆیانا سەرکەوتووترن، پیشەکەی خۆیانیان خۆشدەوێت و بە شێوەیەکی بەرهەمدارانە کارەکەن، مرۆڤێکن کە زیاتر تەندروستن بەو بەراورد بەو مرۆڤانەی کە کار ناکەن یا کارەکانیان بەرهەمدار نییە یان دڵیان بە کارەکەیان خۆش نییە. خاڵێکی تر. تەندروستی جەستەییە. هەمیشە ئەوترێت تەندروستی دەروونی و تەندروستی جەستەیی دوو دیوی یەک دراون. ناتوانین باس لە تەندروستییەکی دەروونی زۆر باش بکەین کاتێک تەندروستییەکی جەستەیی باشمان نەبێت. کەواتە ئەتوانین بڵێین یەکێ تر لە پێوەرەکان، یەکێ تر لە لایەنەکانی تەندروستی دەروونی ئەوەیە کە ئێمە تەندروستییەکی جەستەیی باشمان هەبێت. خاڵێکی تر لایەنی سۆزدارییە، من تۆزێ کورتێکەمە بۆ ئەوەی بگەینە سەر بابەتەکەمان. لایەنی سۆزداری واتە ئەو کەسانەی کە لە ڕووی سۆزدارییەوە جێگیرن، ئەتوانن تەعبیر لە هەستەکانی خۆیان بکەن، ئەتوانن سۆزی خۆیان دەربڕن، ئەتوانن هانی دەور و پشتەکانیان بدەن بۆ ئەوەی کە سۆزیان لێ وەربگرن. ئەمانە وەک کەسانە سەیرەکرێت کە وەکو یەکێ تر لە پێوەرەکان و لایەنەکانی تەندروستی دەروونی سەیرەکرێت. لایەنێکی تر بایەخدانە بە خود. ئەوترێت ئەو کەسانەی کە تەندروستن لە ڕووی دەروونییەوە گرنگی و بایەخێکی زیاتر ئەدەن بە خۆیان بە بەراورد بەو کەسانەی کە لە ڕووی دەروونییەوە تەندروست نین. خاڵێکی تر ئایین و لایەنی ڕۆحییە کە ئێمە ناوێنین لایەنی ڕۆحی چونکە هەر کەسە و لەوانەیە بە پێی حاڵەتی خۆی بە پێی ئەزموونی خۆی بە پێی ئایدۆلۆژیا و بیری هزری خۆی لایەنێکی ڕۆحی هەبێت. ئەوترێت یەکێ لەو لایەنانەی کە ئەتوانێ یارمەتیدەری ئێمە بێت بۆ مەسەلەی تەندروستی دەروونی، لایەنی ئاینی و ڕۆحییە، هەر کەس بە پێی دین و ئاین و دابونەریتی ناوچەکەی خۆی. ئەمانە ئەو خاڵانەن کە ئەوترێت ئەگەر لە کەسێکا بوونی هەبێ و بە ڕێژەیەکی زۆر بوونی هەبێت، ئەتوانین بڵێین ئەم مرۆڤە مرۆڤێکی تەندروستە. کەواتە ئێمە ئەبێت لەو پەیامە تێگەیشتبین تەندروستی دەروونی تەنها بە مانای نەبوونی نەخۆشی دەروونی نییە، بەڵکە جیا لەوەی کە ئێمە نەخۆشی دەروونیمان نەبێت، ئەبێ ئەم نیشانانە یا ئەم کۆمەڵە پێوەرەمان تێدا هەبێت بۆ ئەوەی بڵێین ئەم مرۆڤە مرۆڤێکی تەندروستە. دوو لەو شتانەی کە لە جیهاندا تەندروستی دەروونی مرۆڤ ئەخەنە مەترسییەوە و ئەتوانن وای لێ بکەن نەتوانێ لەگەڵ تەنگەژەکانی ژیانا هەڵبکات، نەتوانێ خۆی بگونجێنێ لەگەڵ دەوروپشتەکەیا، نەتوانێ بە شێوەیەکی بەرهەمدارانە کار بکات، دوو بابەتن کە پێی ئەوترێت خەمۆکی و دڵەڕاوکێ. ئەمڕۆ ئەمانەوێت زیاتر لەسەر ئەو دوو تەوەرە قسە بکەین. بەشی خەمۆکی من زیاتر قسەی لەبارەوە ئەکەم و دواتر بەشی دڵەڕاوکێ کاک دکتۆر زامدار قسەی لەبارەوە ئەکات. با بزانین خەمۆکی چییە؟ هەموومان لەوانەیە ڕۆژانە باسمان لەوە کردبێت کە ئەمڕۆ زۆر کەئیبم، ئەمڕۆ زۆر دڵم تونە، دڵم گیراوە، ئەمڕۆ بێتاقەتم. بەڵام ئەم بە ڕێژەیە لە دڵتەنگی، ئەم ڕێژەیە لە بێتاقەتی لەوانەیە لە ژیانی ڕۆژانەی هەموومانا هەبێت. ناتوانین ئەو جۆرە دڵتەنگییە، ئەو جۆرە بێتاقەتییە کە بەرەنجامی بەرکەوتنی ئێمەیە لەگەڵ فشار و تەنگەژەی ڕۆژانە، ناوی بنێین خەمۆکی. خەمۆکی خۆی کۆمەڵێ پێوەر و کۆمەڵێ نیشانەی هەیە کە ئێستا باسی ئەکەین. کەواتە ئەمە ئەبێ خەمۆکی و دڵتەنگییەکی ئاسایی ڕۆژانە کە ئەنجامی بەرکەوتنی ئێمەیە لەگەڵ تەنگەژەکانی ڕۆژانە، ئەبێ جیا بکەینەوە لە یەک. بۆچی ئەمڕۆ تەوەری خەمۆکیمان هەڵبژاردووە؟ لەبەرئەوەی کە زیاتر لە 300 ملیۆن کەس لە جیهانا بەدەست خەمۆکیەوە دەناڵێنن، واتە ئەمە ڕێژەیەکی زۆرە. زۆر کاتەیە خەمۆکی وەکو پەتای دەروونی ناوی لێ ئەهێنرێ، واتە ئەونە حاڵەتێکی بەربڵاوە وەکو پەتا ئاماژەی پێکرێ، وەکو پەتایەکی دەروونی. ڕێژەیەکی زۆر لە دنیایا خەڵک تووشی خەمۆکی بوون و بەپێی داتایە کە WHO ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوی کردووەتەوە، لە ماوەی 10 ساڵە واتە 2005 بۆ 2015 تەقریبەن 18% ڕێژەی تووشبوون بە خەمۆکی لە جیهانا زیادی کردووە. بەشێکی تر ئەوەی کە ئێمە ئەمڕۆ ئەمانەوێت دەربارەی خەمۆکی و دڵەڕاوکێ قسە بکەین بۆ زیاترکردنی هۆشیاری کۆمەڵگایە دەربارەی ئەو حاڵەتە کە ئێمە چۆن ئەو حاڵەتە بناسینەوە و چۆن بتوانین یارمەتی خۆمان یان دەوروپشتەکەمانی پێ بدەین. بەشێکی تر هاندانی ئەو کەسانەیە کە خەمۆکییان هەیە بۆ ئەوەی بتوانن بە دوای چارەسەرا بگەڕێن، بە دوای ڕاوێژ و هاوکاریا بگەڕێن. نیشانەکانی خەمۆکی. با بزانین نیشانەکانی خەمۆکی چین. وتمان ئێمە ئەبێ خەمۆکی لە بێتاقەتی و دڵتونی ڕۆژانە جیا بکەینەوە. هەر بێتاقەتی و دڵتەنگییە ناتوانین ناوی بنێین خەمۆکی. بۆ ئەوەی کەسێک خەمۆکی هەبێت پێویستە پێنج لەم نیشانانە بۆ ماوەی دوو هەفتە هەیبێت. واتە پێنج نیشانە لەم نیشانانەی کە لێرەدا ئاماژەی پێ ئەکەین بۆ ماوەی دوو هەفتە یان زیاتر لەو کەسە بوونی هەبێت. چین ئەو نیشانانە؟ یەکەم، ئەوەیە کەسەکە زۆربەی ڕۆژ زۆربەی کاتەکان دڵتەنگە. یانی کاتی نییە، ئەوە نییە بڵێی لە هەفتەکا سەعاتێکە، دوو سەعاتە، بەردەوام ئەم مرۆڤە هەست بە دڵتەنگی ئەکات. یەکێ تر لە نیشانەکانی ئەوەیە کە کەسەکە ناتوانێت چێژ ببینێ لە شتەکانی ژیانی. بۆ نموونە جاران ئەگەر جلێکێ گۆڕی، ئەگەر بۆنێکێ کڕی، ئەگەر خواردنێکێ خوارد، ئەگەر میکیاجێ کرد، دڵی پێی خۆش بوو و چێژێ بینی لێی، کاتێ تووشی خەمۆکییە بێت، چێژ لەم شتە ڕۆژانە و لەم شتە خۆشانە کە پێشتر چێژێ بینی، ناتوانێت چێژی لێ ببینێت. یەکێکی تر لە نیشانەکانی خەمۆکی تێکچوونی ئارەزووی خواردنە. واتە ئەکرێ خەمۆکی خواردنی ئێمە با بڵێین تێک بات بە هەردوو دیوەکەی، ئەتوانێ هەم بێتە هۆی ئەوە زۆر بخۆین و قەڵەو بین، هەم ئەتوانێ بێتە هۆی ئەوەی کە کەم بخۆین و کێشمان دابەزێ. ئەگەرچی دابەزینی کێش زیاتر ئەبینرێ، بەڵام واریدە کەسێ بەهۆی خەمۆکیەوە خواردنێکی زۆر بخوا و کێشی زیاد بکات. یەکێ تر لە ئاماژ نیشانەکان بۆ خەمۆکی تێکچوونی خەوە. عادەتەن ئەو کەسانە سکاڵای ئەوە ئەکەن بەردەوام کە خەویان کەمە یان کەروێشکە خەوەکەن کە خەوەکەن تێر نابن لەوانەیە 8 سەعات 9 سەعات بخەوێت بەڵام هەستەکات تێرخەو نەبووە. بە پێچەوانەشەوە لەوانەیە کەسەکە ماوەیەکی زۆر بخەوێت لەوانەیە 10 سەعات تا 12 سەعات لەسەر یەک بخەوێ و کاتێکی زۆر لە ڕۆژە تەرخانەکا بە خەوتن. یەکێتر لە نیشانەکان ببورن. یەکێ تر دابەزینی توانا و چالاکی کەسەکەی ئەو ئەم کەسە وەکو جاران ناتوانێت کار بکە ناتوانێت چالاکی هەبێت پێشتر بۆ نموونە باشتر ئەیتوانی ئەرک و کاری ڕۆژانەی خۆی ڕاپەڕێنێ، بەڵام ئێستا کەمتر ئەتوانێ ئەو کارانە بکا و ناتوانێ ئەرکی ڕۆژانەی خۆی ڕاپەڕێنێت. یەکێکی تر ئەوەیە کەسەکە بەردەوام هەست بە ماندوێتی و شەکەتی ئەکا، لەوانەیە شتێکی ئەوتۆی نەکردبێ، بەڵام بەردەوام ئەڵێ هەست دەکەم هەموو گیانم تێکشکاوە، بەردەوام هەست بە شەکەتی و ماندوێتییەکی زۆر ئەکات. یەکێ تر لە نیشانەکان هەستکردنە بە بێنرخی، کەسەکە بەردەوام هەست بە تاوانەکە، هەست بە بێنرخی ئەکات، لەوانەیە هەست بە گوناه بکات و بەردەوام ئەمە دەرئەبڕێ یا لە ناخی خۆیا هەستی پێ ئەکات. یەکێ تر لە نیشانەکان کەمبوونەوەی توانای بیرکردنەوەیە، کەسەکە جاری وایە ئەڵێ ناتوانم بیرکەمەوە یان ناتوانم تەرکیز بکەم لەسەر شتەکان، وەکو جاران سەرنجم بۆ نادرێت، داڵغەم ئەڕوات. متابەعەی شتەکانم بۆ ناکرێت یان بڕیارم بۆ نادرێت توانای بڕیاردارم نییە لە بەسیترین شتەکانە پێویستە کەسی هاوکاریم بکا بۆ ئەوی بتوانم بڕیار بدەم و خۆم هیچ یەک لەمانم پێ ناکرێت کەواتە بۆ ئەوی بڕیار بدەین لەسەرەوەی کەسێک ئایا خەمۆکی هەیە یانیەتی ئەبێت پێنج نیشانە لەو نیشانانەی کە ئێستا باسمان کرد بۆ ماوەی دوو هەفتە یان زیاتر لەو کەسە بوونی هەبێ و ئەمە جیاوازە لە دڵتەنگیەکی ئاسایی ڕۆژانە کە لەوانەیە هەریەک لە ئێمە ڕۆژانە ڕووبەڕووی بێتەوە. ڕێژەی توشبوون بە خەمۆکیمان باس کرد بەوەی کە خەڵکانێکی زۆر لە دنیا تووشی ئەم حاڵەتە بن و ڕێژەی توشبوون بە خەمۆکی لە ژنانە زیاترە لە پیاوان هەڵبەت ئەمە بە مانای ئەوە نییە خەمۆکی نەخۆشینێکی ژنانەیە بەڵکو لەوانەیە بەشێکی زۆری هۆکاری جەستەی و بایۆلۆجی و سک پڕبوون و سوڕی مانگانە بێت کە ئەمە وا ئەکات کە خانمان زیاتر موستەعد بن بۆ تووشبوون بە خەمۆکی بە بەراورد بە پیاوان. کەی پێویستە ئێمە داوای یارمەتی بکەین؟ لەوانەیە هەریەک لە ئێمە لە قۆناغێ لە ژیانمانا ڕووبەڕووی حاڵەتێکی دەروونی وەکو خەمۆکی ببینەوە. ئەگەر ئەو نیشانانەمان تیا دەرکەوت یا لە هاوڕێکانمانا بەدیمان کرد ئەتوانین داوای لێ بکەین کە چارەسەر وەرگرێت، عیلاج وەرگرێت، ڕێنمایی وەربگرێت. چەند ئاماژەیەک هەیە، چەند ڕێنماییەک هەیە کە ئەگەر ئێمە ئەو شتانەمان لە خۆمانە یا لە دەوروپشتەکەمانا بەدی کرد، ئەتوانین بڵێین کاتێکی گونجاوە بۆ ئەوەی کە ئێمە داوای یارمەتی بکەین. یەکەم ئەوەی ئەڵێ ئەگەر بۆ ماوەی دوو هەفتە هەستت بە خەمۆکیەکی نائاسایی و زۆر توند کرد، واتە حاڵەتەکە وا دەربکەوێت کە بەرەو خراپتر بوون ئەچیت. جاری وا هەیە تۆ لەوانەیە بە شێوەیەکی کاتی هەست بە دڵتەنگی، هەست بە بێتاقەتی بکەیت، بەڵام ئەگەر ئەم حاڵەتە توند بوو و ماوەیەکی زۆری خایاند، ئەمە مانای ئەوەیە کە کاتی ئەوە هاتووە کە ئێمە داوای یارمەتی بکەین. یەکێکی تر لە ئاماژەکان بۆ ئەوەی کە کەی داوای یارمەتی بکەین ئەوەیە کە ئەو حاڵەتە کاریگەری کردبێتە سەر ژیانی ڕۆژانەت، واتە ژیانی ڕۆژانەتی پەکخستبێت، نەتوانیت وەکو جاران ئەرک و چالاکیەکانی خۆت جێبەجێ بکەیت، نەتوانی کاری ڕۆژانەت ڕاپەڕێنیت. و کۆتا خاڵ ئەوەیە کە هەست بکەی ژیان خۆشی تیا نەماوە و هەست بکەی مردنت لە ژیان پێ لا خۆشترە، حەز کەی کۆتایی بە ژیانی خۆت بێنیت. کاتی ئەم نیشانانەمان لە خۆمانا هەست پێ کرد یان لە هاوڕێکەمانا، ئەمە مانای ئەوەیە کە کاتێک ئەوە هاتووە کە بە دوای یارمەتیدا بگەڕێین. چارەسەری خەمۆکی، ئەو کەسانەی کە ڕووبەڕووی خەمۆکی ئەبنەوە بەو نیشانانەی کە باسمان کرد پێویستیان بە چارەسەر ئەبێت، بێگومان ڕاستە لەوانەیە ئێمە وەکو هاوڕێی ئەو کەسە بمانەوێت چەند ڕێنمایەکی بەینێ یان هاوکاری بکەین، بەڵام بێگومان خەمۆکی حاڵەتێکی دەروونیە کە پێویستە ئەو کەسە چارەسەری دەروونی وەرگرێت بە شێوەیەکی پیشەییانە. یەکێ لە چارەسەرەکان بۆ نەخۆشی چارەسەرکردنە بە دەرمان، واتە بەکارهێنانی عیلاجە کە ئەو کاتە دکتۆری دەروونی، پزیشکی دەروونی کەسەکە ئەبینێ و عیلاجی پێویستی بۆ دیاری ئەکات. یەکێکی تر لە ڕێگەکانی چارەسەرکردن چارەسەری دەروونیە، واتە لە چارەسەری دەروونیە ئیش لەسەر چەند لایەنێک ئەکرێت کە یەکێ لەوانە چالاککردنەوەی دیسانەوەی ئەو کەسە و گەڕانەوەیەتی بۆ ناو چالاکیەکان و بەشێکی تر ئیشکردنە لەسەر ڕاستکردنەوەی ئەو هەڵە فکری و هزریانەی کە کەسەکە هەیەتی و پێ ئەچێت زۆرێ لەو هەڵە هزری و فکریانە بێ کە ئەم کەسەی تووشی خەمۆکی کردبێت. کەواتە چارەسەری دەروونیش یەکێ لە بژاردەکانە کە زۆر کات لەگەڵ چارەسەری دەروونی بە دەرمان وەکو تەکمیلە و تەواوکەری یەکە بن و واریدە کەیسێک هەردوو جۆرە چارەسەریەکە وەربگرێت. جۆری سێیەمیش کە پێی وترێت چارەسەرکردن بە تەزووی کارەبا کە زیاتر بۆ ئەو حاڵەتانەی ئەکرێ کە خەمۆکییەکی زۆر توندیان هەبێت و response و کاردانەوەی گونجاویان بە چارەسەری دەروونی لە ڕێی دەرمان یا لە ڕێی دانیشتنی دەروونیەوە نەبێت. بەپێی تەجروبەی ئێمە، بەپێی داتا و ئامارێک کە لەبەردەستایە، ژمارەی ئەو خەڵکانەی کە بۆ چارەسەری خەمۆکی سەردانی کەسانی پسپۆڕەکەن، زۆر کەمترە لەو خەڵکانەی کە سەردانی دکتۆر ناکەن. بۆچی؟ چەند هۆکارێکی هەیە، هۆکارێکی ئەوەیە کە زۆرێک لە ئێمە لەوانەیە تووشی بێ هیوا ببین لەو حاڵەتە، واتە پێمان وابێت ئەم حاڵەتی ئێمە چارەسەری نییە و بە هیچ شێوەیەک ناتوانین کۆنترۆڵی بکەین، کە ئەم بێ هیوایەش خۆی دیسان نیشانەیەکە، ئاماژەیەکە بە تووشبوون بە خەمۆکی. هۆکارێکی تر ئەوەیە کە لەوانەیە هەست بە شەرمەزاری بکەین، وەکو ئەوەی بڵێین ئەگەر من بڕۆم بۆ لای دکتۆر، ئەگەر سەردانی توێژەر بکەم، ئەمە مانای ئەوەیە من تێکچووم یا من شێت بووم. وەکو لەکەیەک، وەکو پەڵەیەکی کۆمەڵایەتی سەیرەکرێ. زۆر کات لای ئێمە سەردانیکردنی دکتۆری دەروونی و توێژەر وەکو عەیبە سەیرەکرێ و ئەمە جاری وایە وا ئەکا خەڵک کەمتر بۆ چارەسەری حاڵەتەکەی خۆیان سەردانی لایەنی پەیوەندیدار و کەسانی پسپۆڕ بکەن. بەشێکی تریش کەمی خزمەتگوزاری ئەگەڕێتەوە، ڕاستە خۆشبەختانە ئێستا لە سلێمانی چەندین ناوەند و سەنتەر کراوەتەوە بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری دەروونی بەو کەسانەی کە کێشەیەکی دەروونیان هەیە، بەڵام بە گشتی ئەو خزمەتگوزاری و ئەو سەنتارانەی کە هەن بە ژمارەی ئەو کەسانە نییە کە لەوانەیە بە دەست نەخۆشی یان حاڵەتێکی دەروونیەوە بناڵێن، واتە ژمارەی تووشبووان زۆر زیاترە لەو لایەنانەی کە ئەو خزمەتگوزاریانە بە شێوەیەکی پیشەیی پێشکەش ئەکەن. بەڵێ. پەیامە گشتییەکانمان چییە؟ پەیامە گشتییەکان ئەمە بوون کە پێتان بڵێین خەمۆکی یەکێک لە نەخۆشینە بەربڵاوەکانە لە هەموو دنیا و هەر کەس لە ئێمە لە قۆناغێ لە ژیانیا لەوانەیە تووشی خەمۆکی ببێت. خەمۆکی با بڵێین لەوانەیە قسەکردن لەگەڵ کەسێک کە جێی متمانە بێت بتوانێت زۆر یارمەتی دەرمان بێت بۆ ئەوەی کە چارەسەری بۆ کێشەکەمان بدۆزینەوە. یەکێک تر ئەوەیە کە چۆن بمانەوێت لە ڕێی زاڵبوون بەسەر هەستی شەرمەزاریە و زیادکردنەوە بڵاوکردنەوەی هۆشیاری لە ناو کۆمەڵگایە کارێ بکەین خەڵک ئەگەر ڕووبەڕووی حاڵەتێکی وابووە سەردانی دکتۆر و لایەنی پەیوەندیدار بکات و شتەکە لە ناخی خۆیان هەڵنەگرێت. یەکێ تر لە پەیامەکەی ئێمە ئەوەیە کە خەمۆکی یەکێ لەو حاڵەتانەیە کە کارەکاتە سەر ئەرک و کاری ڕۆژانەی ئێمە، ئیشەکاتە سەر هەست و بیرکردنەوەی ئێمە و ئەتوانێ ژیانی ئێمە پەک بخات. کەواتە ئەگەر ئێمە حاڵەتێکی وامان تووش بوو یان لە هاوڕێیەکە یا لە خۆمانە و حاڵەتەمان بەدی بەدی کرد، باشترین حاڵەت ئەوەیە کە ئەو کەسە بە زووترین کات سەردانی لایەنی پەیوەندیدار و لایەنی پسپۆڕ بکات. بەڵام کۆتا خاڵ کە ئەمەوێ پێتان بڵێم ئەوەیە کە لەوانەیە تۆ بڵێی باشە من کەسێکی پسپۆڕ و پیشەیی نیم، بەڵام لەوانەیە لە ژیانی ڕۆژانەما بەرکەوتنم هەبێ لەگەڵ ئەو کەسانەی کە تووشی خەمۆکییە بن، من وەکو هاوڕێ، وەکو کەسێکی ئاسایی. چۆن ئەتوانم یارمەتی ئەو کەسە بدەم؟ چەند پەیامێک هەیە لێرەدا، چەند ڕێنماییەکە کە ئەگەر ئێمە بیکەین ئەتوانێت یارمەتیدەر بێت. یەکەم ئەڵێ هانی کەسەکە بدە لە کارەکەی دانەبڕێت یاخود دەست بکاتەوە بە کار. ئەمە چەند خزمەتگوزاریەکی سەرەتاییە کە ئێمە ئەتوانین پێشکەش بەو خەڵکانەیان بکەین پێش ئەوەی سەردانی کەسانی پسپۆڕ بکەن. یەکێ تر لەو شتانە کە ئەتوانین پێی بڵێین ئەوەیە کە هانی کەسەکە بدە دووبارە دەست بە جوڵە بکاتەوە و چالاکیەکانی دەست پێ بکاتەوە. چونکە خەڵکانێکی زۆر کە تووشی خەمۆکی ئەبن بەرە بەرە لە کار و چالاکیەکانیان دائەبڕن و هەر ئەم دابڕانە لە کار و چالاکیەکانیان وا ئەکا زیاتر تووشی خەمۆکی ببن. یەکێکی تر ئەوەیە کە ئەگەر کەسەکە بەرەو باشی نەچوو یانی باش نەبوو، گرنگە لە زووترین کاتا سەردانی لایەنی تایبەتمەند بکرێت و ئەوەی کە بەردەوام بێت لەسەر ئەو ڕێنمایانەی کە تیمی چارەسەری ئەیداتێت چ لە شێوەی دەرمان بێت چ لە شێوەی هەر جۆرە چارەسەریەکی تردا. من ئەمیست تۆزێ ئەم بابەتە ڕەبت کەینەوە بە خۆکوشتنەوە، بەڵام کاتەکەی من تەواو ئەبێ، لەوانەیە لە گفتوگۆ مناقەشەکە زیاتر ڕەبتی نێوان خەمۆکی و خۆکوشتن باس بکەین، بە تایبەت ئەمڕۆژ کە ڕۆژی تەندروستی جیهانی و دروشمەکەی ڕێگرتنە لە خۆکوشتن. لە مناقەشەکە ئەگەر پێویست بوو، ئەگەر کەسێ پرسیاری بوو زیاتر ئەو کاتە باسێکەین و قسەی لەبارەوەکەین. سڵاوی خواتان لێ بێ ڕۆژێکی نوێتان باش دەست خۆش کاک دارا تاوان ئەمڕۆ ڕۆژی تەندروستی جیهانی دەرونیە لە ڕاستە هەر ڕۆژێک لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە کە دیاری کرێ گرنگی تایبەتی خۆی هەیە و ئەوەی کە ڕۆژێک دیاری کراوە بۆ تەندروستی دەرونی لە ڕاستە گرنگیدانە بەلایەنی تەندروستی کاکدارا پێشێکێکیا لەسەرەوەی کە مرۆڤ هەر بریتی نییە لە جەستە ئێمە ئەو بەشەی کە شاراوەیە و زۆرترین پێکهاتەی ئێمە پێکەێنێ بریتیە لە لایەنی دەروونیمان کە کاریگەری ڕاستەوخۆی بێ لەسەر هەموو هەڵسوکەوتەکانی ڕۆژانەمان، لەسەر چۆنێتی مامەڵەکردنمان، لەسەر چۆنێتی کۆششکردنمان وەکو خوێندکارێکی زانکۆ، وەکو مامۆستا، وەکو لێپرسراو، وەکو هەر تاکێک لەناو کۆمەڵگەیا. ئەوترێ لە ڕووی فکریەوە مرۆڤ لە بەرامبەر لە دەستچوونەکان ئەگەری دووچاربوون بە خەمۆکی هەیە. ئەی حاڵەتە دڵەڕاوکێکان لە چیەوە دروست ئەبێ؟ لە ڕووبەڕووبوونەوە بەرامبەر بە مەترسییەکان. تەئریخی لەدایکبوونی دڵەڕاوکێ لەگەڵ مرۆڤایە. مرۆڤ لە ساتەوەختی لەدایکبوونیەوە تا ئەو کاتەی کە ژیان بەجێهێڵێ بە بەردەوامی ڕووبەڕووی حاڵەتە دڵەڕاوکێیەکان ئەبێتەوە. هەتا زۆر جار قسەیەکی دکتۆر جەمال هەیە بەڕەحمەت بێ دکتۆر جەمال ئەحمەد ڕەشید دەیوت قەت لە بیرم ناچێتەوەی کورتترین گەشت کە ئینسان بیکا و پڕمەترسیش بێت لە هەمان کاتە بریتیە لە گەشتی لەدایکبوونی مناڵ لە سکی دایکەوە بۆ دنیا هەر بۆیە کەینە ئێرەوە یەکەم کاردانەوەمان بۆی بزانین سەلامەتی نەبێ بمان گرێنن بە گریانەوە وەنیە کەواتە مرۆڤ هەمیشە لە ژیانا ڕووبەڕووی حاڵەتی سترێس و دڵەڕاوکێ بێتەوە، بەس ئەوەی کە دیارییەکە کاریگەری سترێس و anxiety و دڵەڕاوکێ لەسەر ئێمە چییە بێ شێوازی مامەڵەکردنی ئێمەیە لەگەڵ لەگەڵ ڕووداوەکانا. لە هەمان کاتیشا جیاکارییەک ئەکرێت لە زۆربەی سەرچاوەکان لە بەرامبەر بە دڵەڕاوکێی بەرهەمدار واتا پاڵنەر لە بەرامبەر بە دڵەڕاوکێی پەکخەر واتا نائاسایی. کاک دارا باسی هێڵی جیاکردنەوەی نێوان حاڵەتی ئاسایی هەستکردن بە بێتاقەتی لەگەڵ خەمۆکی کرد. ئەم قسەیە بۆ دڵەڕاوکێش بە هەمان شێوە کارپێکراوە. چ ڕاددەیەک لە دڵەڕاوکێ لە ژیانی ئینسان پێویستە؟ ئەتوانین بڵێن ئەو ڕاددەیە لە دڵەڕاوکێ پێویستە کە پاڵمان بنێ، هەڵمان بنێ بەردەوام بین، ئیش و کارەکانمان بکەین. تۆی خوێندکار ئەگەر هاتوو بیرت لە دەرەنجامی کۆتایی ساڵ نەبێتەوە، ڕەنگە وەکو پێویست کۆشش نەکەی، ئەسڵەن ئامادە نابی، ئەگەر لە بەشەکەی خۆتەوە بۆت دیاری نەکرێ ڕێژەی ڕێگەپێدراوی ئامادەنەبوون لە محازەرە دە بۆ پانزەیە لەسەدا، ئەوکاتە ئامادە نابی. کەواتە نسبەتێک لە دیاریکردنەکان کە بۆ ئێمە ڕەنگە وا هەست بکەین بارگرانییە، لە هەمان کاتا بۆ خۆمان پاڵنەرە، سوودبەخشە. هەر کاتێکیش دڵەڕاوکێ گەیشتە ئەو سنوورەی کە مرۆڤ پەک بخات، دەستەوەسانی بکا. زۆر جار من بۆ خوێندکارەکان ئەوە باسەکەم ئەڵێم ئیمتیحان بەداخەوە لەم وڵاتەی ئێمە وای لێکراوە ئەڵێن لە ڕووی زمانەوانیەوە مەصدەری کەلیمەی ئیمتیحان لە میحنەتەوە هاتووە ئەوانەی کە عەرەبیزانن ڕاستم کەنەوە ئەگەر هەڵەم، امتحن یمتحن محنە، واتە هەمیشە جۆرێک لە بارگرانی بۆ ئینسان دروستەکا، بەڵام وەرە پرۆسەی چێک و ئیمتیحانیش لابەرە لە ناو پرۆسەی فێربوونا بزانە لە دواییا بە چی دەرەنجامێک ئەگەی. ناکرێ تۆ بخوێنیت و بەڵام چێکت نەبێ، بەڵام assessment ت نەبێ. بەڵام گرنگە ئێمە وا لە ئیمتیحان سەیرکەین کە ئەویش هەنگاوێکی دیکەی فێربوونە بۆ ئەوەی بزانی چۆن خوێندووتە لە کوایە گرفتت هەیە، بەڵام زۆر کەسمان هەیە ئەوەندە بەرامبەر بە ئیمتیحان قەلەقە، باشیش خوێندوویەتی سەعیشی کردووە، بەڵام کە یەتە ناو ئیمتحانەکەوە یاخود ئەیەوێ ئیمتحانەکە بکا وەک ئەوەی کە هیچی نەکردبێ یاخود تووشی جۆرێک لە کۆمەڵێک نیشانەی جەسەدیە بێ کە بە تەواوەتی کاریگەری لەسەری دەرەکەوێ، حاڵەتێکمان هەیە کە پێوترێ بلۆک بوونی مێشک، Thought Block، ئیتر ئەو کەسە لەو فترەیە بۆی نایەت ئەوەی کە لەبەری کردوە ناتوانێ بیهێنەوە یادگای خۆی. کەواتە گرنگە کە ئێمە لەوە تێبگەین کە نسبەتێک لە دڵەڕاوکێ لە ژیانا لەگەڵ ئێمەی مرۆڤا لەدایک بووە ئەبێ دەس و پەنجەی لەگەڵ نەرم کەین ئەبێ adaptive بێ و ئەوەش گرنگە کە ئێمە چۆن ڕووبەڕووی تەنگژەکانی خۆمان ئەبینەوە. ژیان جادەیەکی تەخت و یەکسەرە نییە. ئەنواع و ئەشکاڵ بەرز و نزمی هەیە، کێشە و مەشاکیل هەیە. ئەو هێڵەی کە کاک دارا باسی کرد، ئەو هێڵە هێڵی ڕێکخراوی تەندروستی جیهانییە. هەموو مرۆڤەکان لەسەر هەمان هێڵن، بەڵام بەپێی ڕووداوەکان، بەپێی تەنگژەکان ئەکرێ گۆڕانکاری بەسەرا. من زۆر جار ئەڵێم ڕەنگە ئێمە ئێستا تێنەگەین خەمۆکی چییە، بەس ئەگەر خوا نەخواستە لە ژیانی خۆتا لەپڕ کەسێکی ئازیزی خۆتت لەدەستدا، ئەوکاتە دەقیق تێئەگەی کە خەمۆکی بریتییە لە چی. یاخود کاتێک کە کێشەیەکت بۆ یەتە پێشەوە لە ئاستی مامەڵەکردنی تۆ بەدەرە ناتوانی مامەڵەی لەگەڵا بکەی ئەوکاتە کۆمەڵێک ئیحساست بۆ دروست ئەبێ کە تێگەی ئەو کەسانەی کە خەمۆکیان هەیە چەندە لە ناڕەحەتی ئاژین تەنانەت زۆر جار ئێمە ئەم قسەیەمان گوێ لێ ئەبێ لە ڕووی کلینیکیەوە ئەو کەسانەی کە گرفتاری ئەم حاڵەتانەیان هەیە تەمەنا ئەکەن شتێکی تریان بوایە بەس ئەمەیان نەبوایە ئەم قسەیەم چەند جار گوێ لێ بووە دکتۆر حەزمە کرد پێیان بوتمان نەخۆشیەکی خراپت هەیە بەس ئەم حاڵەتەم نەبوایە بۆ؟ چونکە کار لە کۆی کاردانەوەکانی ئەم کەسە ئەکا لە چۆنێتی دەرک پێکردن لە هەڵسوکەوت کردن لە خەو لە خواردن لە توانای هەوڵدان لە مامەڵەکان لە پەیوەندیە ڕۆژانەییەکان لە پەیوەندی ناو خێزان لە هەموو ئەمانە بەڕاستی کاریگەری بەجێ ئەهێڵێ. حاڵەتە دڵەڕاوکێیەکان جۆری زۆرە، ڕەنگە من نەتوانم لە 20 دەقەیا تەختەی هەر هەمووی بکەم، بەڵام هەوڵێین تیشکێک بخەینە سەر باوترین حاڵەتە دڵەڕاوکێیەکان کە لە ئەمڕۆیا بینرێ. یەکێک لەوانە کە زۆر گرنگە بریتییە لە دڵەڕاوکێی گشتی. ئەو مرۆڤانەی کە ئەم گرفتەیان هەیە ئەوترێ excessive worriness about everything بەرامبەر بە هەموو شتەکان قەلەقن. بە بەردەوامی هەر هەنگاوێک ئەنێ، هەر بڕیارێک ئەدا، فۆرمێک پڕەکاتەوە، تەقدیمی کارێک ئەکا، ئیمتیحانێک ئەکا، مۆڵەتی شۆفێری دەرەکا یا هەر شتێکی دیکە ئەکا بە بەردەوامی بە جۆرێک لە پەستان و لە لە فشارەوە ئەیکا. ئەمەش وای لێکا کە بە نەتیجە کۆمەڵێک نیشانەی جەسەدی بۆ دروست ئەکا. بۆ ئەوەی چێکی خۆمان بکەین بزانێکین تا چەند ئەم نیشانە جەسەدیانە بوونی هەیە لە ئێمەیا، ئاسان ئەتوانین تێبگەین لەوەی کە حاڵەتەکەمان گەشتۆتە ئەو ڕادەی کە پێویستەکا چارەسەری بکەین. نیشانەکان زۆرن بەڵام هەر سیستمێک لە ناو مرۆڤە هەموو ئەو کۆئەندامانەی کە هەیە بەشێک لە نیشانە دڵەڕوکێکان تیا هەیە. با من پۆلێنکردنەکە لەو ئسلوبە تەقلیدیە بێنمە دەرەوە باوەکو from head to toe لە سەر بۆ قەدەم بێینە خوارەوە بزانین نیشانەکانی دڵەڕاوکێی گشتی چیە لە مرۆڤا بۆ نمونە پەیوەست بە کۆئەندامی دەمار زوو زوو سەرئێشە وەروەها بیرچوونەوە کەمی تەرکیز. کە ئەزانێ زۆر جاری وا هەیە کەم تەرکیزی ئەبێتە هۆی ئەوەی کە گرفتی بیرچونەوە دروست کا، بەشێکی زۆر لەو کەسانەی کە دێن ئەڵێ زاکیرەم خراپ بووە من جاران وا نەبووم زۆر باش بووم ئێستا شتەکە ئەخوێنمەوە هەوڵشی تیا ئەدەم بەڵام لە دواییا وەکو پێویست ناتوانم بیهێنمەوە یادی خۆم ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە تەرکیزی نیە دائەنیشێ لەناو محازەرەیا تەنها چارەک 5 دەقە 10 دەقەی سەرەتا لە ناو هۆڵی محازەرەکە لە دوایەوە ئەڕوا بۆ وەکو ئەڵێ خەیاڵی بەلای شوێنێکی دیکە ئەڕوا. ئەگەر بێینە سەر دڵ و بۆریەکانی خوێن، کۆئەندامی سوڕی خوێن، دڵ پەلەپەل کردن زۆر جار لە هەنێک لە situation ەکان لە هەنێک لە شوێنەکانە هەستەکان لە پڕ حاڵەتێکی دڵ پەلەپەلکردنیە پێوتە pounding heart تەنانەت هەست بە لێدانی دڵی خۆیەکە یاخود زوو زوو بەرزبوونەوەی فشاری خوێن. ئێمە ئەزانین فشاری خوێن بۆ کەسێکی پێگەیشتوو ئەوەی کە ideal ە ستانداردە normal ە دوانزەیە بە هەشت. تەمەن هەتا بچێتە سەرەوە پەستانی خوێن گۆڕانکاری بەسەرایە زۆربەی کات بەرزەبێتەوە، بەڵام ئەم کەسانەی کە حاڵەتی دڵەڕاوکێیان هەیە بە بەردەوامی فشاری خوێنیان بەرزە وەروەها تێکچوونی ڕتمی دڵ، لێدانی دڵ، کە ئیتر نۆرە کوتەی بۆ دروست ئەکا، زۆر جار هەیە هەنێک نەبەزاتی دڵ هەست ئەکا خێرایە هەنێ جار هەست ئەکا هێواشە. بێینە سەر کۆئەندامی هەناسەدان، هەست بە تەنگەنەفەسییەکە، زۆر جار یەکێک لەو نیشانانەی کە ئەبینرێ لە سەرەتایە هەناسەم بە باشی بۆ نادرێ یاخود بۆ ئەوەی هەناسە بکەم ئەبێ جوهد بکەم. یەکێک لەو بەخشانەی کە خوا بە ئینسانی بەخشیوە ئەوەیە کە هەناسەدانی ئێمە کارێکی passive ە. ئێمە ئاگامان لێ نیە ڕۆژانە چەندین هەناسە ئەدەین، بەڵام کاتێک کە تووشی هەناسە تەنگیە بی ئەو کاتە بۆت دەرەکەوێ ئەم نیعمەتە چەند گەورەیە. تۆ ڕۆژانە ئەم هەموو هەناسەیەت داوە بەبێ ئەوەی هیچ جۆدێ بکەی، ئێستا لەبەر ئەوەی کە حاڵەتێکی دڵەڕاوکێت هەیە هەناسەت کورتە و ئەمەش وا ئەکا کە نیشانەی کەی بەدوایا بێ. هەر لە بەرامبەر بە هەناسەدان زۆر جار ئەو حاڵتانەی کە دڵەڕاوکێن زوو زوو هەوکردنی کۆئەندامی هەناسە، زوو زوو نەخۆش کەوتن، زوو زوو گرتنی پەتا. بێینە سەر کۆئەندامی هەرس و جگەر، زوو زوو زیادبوونی ترشەڵۆکی ماعیدە، تووشبوون بە قورحەی ماعیدە، کە ئەمە ئەکرێ یەکێ بێ لە نیشانەکانی حاڵەتی دڵەڕاوکێ یاخود لەدەستدانی شەهیەت و ئەمە هەردوو ئاڕاستەکەشی هەیە، بە پێچەوانەکەشەوە زیادبوونی شەهیەتیش هەیە. من زۆر جار ئەم تێستە ئەکەم لەگەڵ خوێندکارەکانا ئەڵێم چەند کەس لە کاتی ئیمتیحانی شەشی ئامادەییا وەزنی زیادی کردووە؟ نسبەتێکی کەم دەست بەرزەکەنەوە. بەڵام زۆرینە ئەوانەن کە بە بۆنەی سترێسی تاقیکردنەوەکەوە لە کاتی ئیمتیحاناتا شەهیەی ئەگیرێ، بەڵام ئەگەر ئەمە بووە ئەندازەیەک کە گۆڕانکاری لەگەڵ وەزنا دروست کرد ئەتوانین بە ئاسانی تێبگەین کە ئەمە یەکێکە لە نیشانەکانی حاڵەتی دڵەڕاوکێ و هەروەها لە بەرامبەر بە هەستکردن بە بە گەرما حەرارەتی لەشی لە شوێنێکایە 10 کەس پێکەوە کۆبوونەتەوە ئەو ئارەق کاتەوە بە وازحی پێوە بینرێ یاخود هەستکردن بە دەست لەرزین ئەمانە بەشێکی زۆرن بە پێی کۆئەندامەکان کە ئەتوانین بڵێن ئەمانە نیشانەکانی حاڵەتی دڵەڕاوکێن یەکێکی دیکە لە دڵەڕاوکێیەکان کە لە ئەمڕۆدا بەداخەوە زۆرە بینرێ بریتیە لە حاڵەتی نەوبەی تۆقین کە پێ وترێ panic بە ئینگلیزی و بە عەرەبیەکەشی پێ وترێ مرض الهلع و ئەمە لە ڕاستیا لە زۆربەی حاڵەتەکانا پەیوەندی هەیە بە دووچاربوونی ئەو کەسە بە stressor ێک، بە زەبرێکی دەروونی کە وای لێ کردووە لەو قۆناغەیا تووشی نەوبەیەکە بێ لە پڕ بۆ هاتنی کۆمەڵێک نیشانە لەمانەی کە باسمان کرد لە ماوەیەکی دیاریکراوە تەنانەت لەو کاتە کەسەکە ترسی لە سێ شت بۆ دروسە بێ بە خۆی ئەڵێ ئەم حاڵەتەی کە من هەمە ئەمە ئێستە نا ئێستە ئەمرم ئەمە جەڵتەیە لێمەیە یاڵێ ئەکەوم کۆنترۆڵی خۆم لەدەسێم. ئەمە لە ئەمڕۆیا زۆر بووە چونکە پەیوەندی هەیە بە شێوازی ژیانی ئەمڕۆی ئێمەوە. ئێمە ئەوەندە پەستانمان لەسەر خۆمان دروست کردووە و بە تایبەتیش لە ڕاستیا لە وڵاتی ئێمەیا ژینگەی ئێمە بەس تەنها پیس نەبووە بە هۆکارەکانی پیسبوونی ژینگە. من پێم وایە یەکێکی دیکە لە سەرچاوەکانی پیسبوونی ژینگەی ئێمە بریتییە لە ڕۆڵی نەرێنی هۆکارەکانی ڕاگەیاندن بە بەردەوامی ڕۆژانە ئێمە بەس بە تۆپەکانی ئێران و تورکیا بۆمباران ناکرێین. باوەڕم پێ بکە بە هەواڵە ناخۆشەکانیش بۆمباربان نەکرێین. ئێستاکان ببینین هەر کەناڵەگەیکەی ئیتر پەلەیەتی لەوەی کە ئێستایەک بگەیەنێ. بە بێ ئەوەی ڕەچاوی باری دەروونی بینەر و وەکو ئاڵێ تەماشاکەرەکانی خۆی ببینێ. ئاخر خۆ ناکرێت تۆ بە بەردەوامی لەژێر سترێسا بی. سترێس کاریگەرییەکی تەجەموعی هەیە واتا کۆ ئەبێتەوە ئەگەر مەنفەزێک نەبێ ئەم قاعەی کە ئێمەی تیان عەدەدێکی دیاریکراو لە لە شوێنی دانیشتنی تیا ئەگەر لەوە زیاتر بێ بێ پێوە بەسن لەوە زیاتر بێ نایگرێ ئەگەر نەتوانین turnover مان هەبێ بە سەری بەرین وەروە ئەو سەرچاوەی سترێسانەی کە هەیە بیڕەوێنینەوە حەتمەن کەڵەکابێ و لە دوایە ئەبێتە دروستبوونی حاڵەتی نەوبەی تۆقین یەکێکی دیکە لە حاڵەتەکانی دڵەڕاوکێ فۆبیاکانە بە شێوەیەکی گشتی بە هەموو جۆرەکانیەوە بۆ نمونە فۆبیای ئیمتیحان کە زۆر جاری وایە مەرج نییە من ئەڵێم ئەمە زۆربەی کات گرفتی بەشێک لە خوێنکارە زیرەکەکانە یاخود فۆبیای شتە دیاریکراوەکان وەکو حەشەراتەکان شوێنی بەرز مەناخی داخراو کە ئەمە گەر ئێستا داتایەک لە خانمانی بەشداربووی ئەم هۆڵە وەربگرین زۆرینەی زۆری یەکێک لەم جۆرە فۆبیانەی هەیە بەڵام کە کاتێک گەیشتە ئەو ڕاددەیەی ئەمە وای لێ بکا کە نەتوانێ بە هیچ شێوەیەک نزیک بێتەوە لەو مەناخەی کە سەرچاوەی ترس و فۆبیاکەی تیا ئیتر ئەوە شوێنی لەسەر وەستانە کە ئەبێ لە ڕاستیا ئەو کەسە مشوری خۆی بخوا و بەشێکی دیکە ئەتوانین بڵێن لە حاڵەتەکانی دڵەڕاوکێ بریتیە لە حاڵەتە وەسواسیەکان. کە ئەمیش پێنج جۆری هەیە وە لە ئەمڕۆیا زۆر ئەبینرێ بۆ نمونە زیاد لە پێویست گرنگیدان بە مەسەلەی پاک و خاوێنی هەموو کەسێک حەزەکا پاک و خاوێن بێ جارێک پێویستەکا دەست بشوا بەس ئەو ئەیکاتە 10 جار یاخود زیاد لە پێویست چێککردنەوەی شتەکان. شەو لە ناو جێگایە چەند جار هەڵەسێ بەدەستی خۆی دەرگاکە بخاتەوە هێشتا دڵی ئارام نابێ. یاخود نوێژ خوێنە نوێژ ئەکا نیەت دائەبەزێت جاری وا هەیە ئەگەر لە نزیک لە لە جەماعەت بکا ئەوان گەشتونتە ڕکاتی دووەم و سێم ئێشتا ئەم نەیتوانێ نوێتەکەی خۆی دابمەزرێنێ ئەمەش جۆرێکی دیکەیە لە حاڵەتەکانی وەسواسی کە وەکو جۆرێک لە دڵەڕاوکێ باسەکرێ جۆرمان زۆرە لە حاڵەتەکانی دڵەڕاوکێ نامەوێ کات زیاتر بەوە بەسەر بەرین یینە سەر ئەوەی کە چۆن مامەڵە لەگەڵ حاڵەتە دڵەڕاوکانی خۆمانا بکەین چۆن ڕووبەڕووی ببینەوە. وەکو وتمان مادەم ئێمەی مرۆڤ لابد منه کە دووچاری پەستان و فشارەکانی ژیان ئەبینەوە ئەی چۆن مامەڵەی لەگەڵا بکەین؟ ئینجا لێرە ئەیەینە سەر ئەوەی کە پێی وترێ Coping Mechanisms با بڵێین میکانیزمەکانی خۆگونجاندن لەگەڵ سەرچاوەی پەستان و سترێسەکان لە ژیانمانا. یەکێکی زۆر گرنگ بریتییە لە گرنگیدان بە لایەنی دەروونی خۆمان. وەروەها گرنگیدان بە خەو، کاک دارا لە خەمۆکیا باسی خەوی کرد، من ئەڵێم ئەگەر قەرار بێ لە ناو تەندروستیا ئەم یاسا ئاڵتونیە، ئەم golden rule ە هەبێ کە بریتیە لەوەی تەندروستی ئینسان لە خواردنەکایەتی، صحة الانسان فی غذائه، کەینە سەر دەروون، کەینە سەر لایەنی مێشک بریتیە ئەڵێم هەمیشە ئەڵێم صحة الانسان فی نومه، یانی لە خەوەکایەتی، چونکە لە ڕاستیا زۆر ماندوو بی، زۆر سترێست هەبێ، کە یەک خەوی ئارامت هەبوو بەیانی کە هەڵەسیتەوە format بوویتەوە refresh بوویتەوە تەنانەت من لە باسی memory یا فێرخوازەکان ئەگەر لێرە بن وتم یەکێک لە ڕێگاکانی ڕاسخ بوون دامەزراندنی زاکیرەی ئینسان بریتیە لە بوونی خەو یانی ئەو محازەرەی ئەخوێنیتەوە قورسە باش دەرکی ناکەی یەک سەر خەوی لە دوا ئەوە لەسەر بشکێنە دوایی کە هەستای زۆر بە ئاسانی ئەم مەعلوماتە ڕاسخ بووە و دامەزراو بووە یەکێکی دیکە لە هۆکارەکانی ڕووبەڕووبوونەوە بریتیە لە وەک ئەڵێ نێوەندگیر بوون. زۆربەی جار حاڵەتەکان دڵەڕاوکێ لەو کەسانەن کە پەڕگیرن، extreme ەکانن، ئەوانەن کە ئیتر هەمیشە perfectionist ن، ئەیانەوێ بە ئەو پەڕی تەمامی شتەکان بگەن. ئاخر مومکین نییە زۆر جاری وا هەیە، بە تایبەتی لە مەناخێکا کە پێی وترێ کوردستان. کەواتە وە یەکێکی دیکە لە هۆکارەکانی خۆگونجاندنی ئێمە بریتییە لەوەی کە واقعی بین بەرامبەر بە تواناکانی خۆمان. زۆر جار بە تایبەتی لە فێرخوازی دوانزەی ئامادەیە بە ئیستلاحی ئەم سەردەمە ئەمە ئەبینرێ یعنی تۆ تۆمارێکت هەیە چەند ساڵێکی پێشوو ئێستا هاتوویتەتە شەش ناکرێ بینە حین و آن ئەو 95 و فما فوق بێنی پەستانێکی زۆر لەسەر خۆ دروستکەی واقعی بە بەرامبەر بە تواناکانی خۆت بەرامبەر بە هەوڵەکانی خۆت یەکێکی دیکە لە هۆکارەکانی خۆگونجاندن بریتییە لە لە خۆ خۆشبوون. خۆ مرۆڤ هەر لە بەرامبەرەکانی خۆی خۆش نابێ. کاتێک کە لە حاڵەتێکا، لە مەوقعێکا ناتوانی وەکو پێویست تۆمار بکەی، ئەدای خۆت بکەی، دانیشە لەگەڵ خۆتا وەک ئەڵێ okay وا قبوڵی ئەکەم کە ئەمە من بۆ فێرخوازەکانم باس کرد وتم کەلیمەی fail لە زمانی ئینگلیزیا بۆی قەت لەبیر نەچێتەوە FAIL مختصری چییە جەماعەت؟ First Attempt in Learning یەکەم هەنگاوە لە فێربوون. کەواتە لە شتێکا کە شکستت هێنا ئیتر دامەنیشە ئەمە کۆتایی ژیان نییە بەڵکو ئەبێ هەوڵ بەی بگەڕێرەوە بۆ ئەوەی بزانە هۆکارەکانی نەتوانینی کارەکەت لە کوێ بووە کە ئەمە یەکێکە لەوەی پێوترێ Adaptive Coping Mechanism یانی هۆکاری خۆگونجاندنی زۆر باش کە ئەتوانین ئێمە هەڵبکەین ئەمانە دەستەبژێرێکن لەو هۆک با بڵێین هێڵە بەرگریانەی کە ئێمە ئەتوانین لە خۆمانی بکەین لە کواشا هەستمان کرد کە ئێمە ناتوانین خۆمان کۆنترۆڵی حاڵەتەکانی خۆمان بکەین زۆر ئاساییە بگەڕێین بە شوێن ڕاوێژە. من لەوە زیاتر کات ناگرم چونکە پێم پابەند کاتەکەەوە 20 دقەیە ئەکرێ لە پرسیار و گفتوگۆکانە زیاتر قسە لەسەر بکەین بەتایبەتی وەکو کاک دارا وتی دروشمی ئەم ساڵی ڕێکخراوی تەندروستی جیهانی کە لەسەر مەسەلەی خۆکوشتنە یعنی چەند ئامارێکی زۆر سیر بەڕاستەکەی زۆر ترسێنەر بڵاوکراوەتەوە کە لای من جۆی زۆر جێی سەرنج بوو ئەوش ئەوەیە کە بە پێی تازەترین کە ئەم ئەم ساڵ ئەم دروشمە دانراوە حاڵەتی خۆکوشتن لە هەر 40 سانیەکە جارێک ڕووەدا. لای خۆمەوە کە هاتم حساباتێکی ڕیازیاتیم کرد بۆ ئەمە، وەرە حساب کە ئەگەر لە هەر 40 سانیەکا کەسێک بە حاڵەتی خۆکوژی بڕوا، بزانە لە 24 سەعاتا ئەکاتە چەند، گەشتمە ئەو دەرەنجامەی کە لە 24 سەعاتا لە جیهانا 2160 کەس بە حاڵەتی خۆکوژی ئەڕوا و ئێستاش دووهەم هۆکاری مردنە لە تەمەنی 15 بۆ 29 ساڵی کە بەڕاستی یعنی سەرچا سەرڕای ئەو هەموو هۆکاری گیان لەدەستدانەی مرۆڤ ڕووداوەکانی هاتوچۆ شەڕ و جەنگەکان. نەخۆشیەکان، بەڵام هێشتا حاڵەتی خۆکوژی بە دووەم هۆکار دانرێ. زۆر سپاس، تەمەنا ئەکەم کە بتوانین ئەگەر پرسیار هەبوو پێکەوە وەڵامی بەینەوە.